بازاڕی ئیدارەی سۆرانە لە ئێوارانی ڕەمەزان. هاوڵاتیان بۆ ڕازاندنەوەی سفرەکانیان و بەربانگکردنەوە ڕوو لە کڕینی پێداویستییەکان دەکەن. خواردەمەنییەکان بە گشتی خواستی زۆریان لەسەرە، بەڵام شیرنەمەنییەکان زیاتر و بازاڕیان گەرمترە. ئێواران بازاڕ تۆزە قەڵەباڵغێکی بەرچاو بەخۆیەوە بینیت، لەبەرئەوەی خەڵک زیاتر ئێواران ڕوو دە بازاڕی ئەکات، زیاتر خەڵک ڕوو ڕوو دە شیرنەمەنییەکان ئەکات لەبەر بەربانگ. کە بانگی خۆیان ئەشینن زیاتر شیرینی و ئەو شتانە ناخۆن ئەو کات دەست بە خواردن ئەکەن. وەڵاهی لوقم و خورما و هەموو شتێک برێ چی خواستی لەسەر نیە بڕۆ ناو میوە فرۆشان میوە زیاترە دەچیە ناو پاقلاوە فرۆشان خەراترە هەموو شتێک خواستی لەسەرە. وەڵای هێواران خەڵک بە عامەتەن خواستی لەسەر شتومەک کڕینە وەکو شەربەت و پەقلاوە و ئەو شتانە تەڕە و میوە و شتی وا بە زۆری خەڵک دێت لۆ بەربانگ سفرە ئەڕازێنێتەوە. ئەمەش بازاڕی میوەفرۆشەکانە، جیاواز لەمانە بە هۆی هەڵکەوتەی جوگرافی ناوچەکە و بوونی جیابەهاری جۆراوجۆر، بازاڕی جیابەهارییەکانیش گەرمە. وەڵاهی هێواران بەو ڕەمەزانێ زۆر قەرەبارغە بی هەجار قەرەبارغە بی بەس قەوم بە تایبەتی مەراقی لۆ ڕێواس و کەنگر و سلێرک و ئەو شتانەیە بەس بۆچی دیکە هێواران شتی دانێتە سەر سپرەی ڕادێکی و بە زیادەوە ڕادێکی نەک ناشخوا و هەر ڕادێکی بە زۆری واللە ئارێ وەڵا کەنگر و ڕێواس و ئەو شتانە بە تایبەتی ئەمن بە خۆم مەراقی ئەو شتانەمە لە مارمەت خستخانێ وەرادێ بە تایبەتی لەو شتانە هاتی مێرانە لۆ ڕێواس و کەنگر و شتی و حالە. سەرەتا بە قەراتنی کەناڵی پەیام دەکەم زۆر زۆر بەخێربێن سەرچاوان شوت میوەی ئێواران خواستی زواری لەسەرە لە سۆران بە تایبەتی شوتی چونکە ڕەمەزانان زیاتر خەڵک بەکاردێنی چونکە بە حوکم ئەوەی کە ئاوی تێدایە ئاوی زیاترە لە میوەکانی تر خەڵک زیاتر بەکاردێن زۆر زۆر بەخێربێن سەرچ. لە نێو کۆمەڵی کوردەواری مانگی ڕەمەزان تایبەتمەندی و گرنگی زۆری پێدەدرێت، لەم مانگەدا هاوشێوەی خێر و چاکە بە کەسانی دیکە، دڵخۆشکردنی خێزان و منداڵەکان لەلایەن باوک و گەورەکانەوە، ئەویش لە ڕێی ڕازاندنەوەی سفرە و خواردنی شەوانەوە بە چاکەکردن ئەژمار دەکرێت. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.